ئێمە وەکو تاکەکانی ناو کۆمەڵگا بە پێی ئەو قۆناغانەی کە لە ژیانمانایە کە تێپەڕەبین تا چەند وامان کردووە متمانەیەکی تەواومان بە خۆمان هەبێ ئەمەش بێگومان ئەگەڕێتەوە بۆ سەرچاوەکەی کە چۆن لە سەرەتاوە لە خێزانەوە چۆن پەروەردە کراوی لە خێزانەوە چۆن توانراوە زۆرینەی متمانە و کارەکان بدرێتە دەست خۆت چۆن هەوڵ دراوە کە ڕێگا هەڵەکانە ببێ بە ئەزموونێ بۆی کە بتوانی تۆ هەنگاوی باشتر بنێی لە دوای ئەوە سیستەمی پەروەردە چا چەند زیادکردنی لە ژیانی تۆیا هەبووە بۆی کە ڕۆشنبیرت کا بۆی کە بتوانێ بتکاتە کەسێکی تەندروست و لەسەر پێیەکانی خۆت لەناو کۆمەڵگایا بۆستی لە هەمان کاتیشا ئێمە بۆ زۆر کات خۆمان وەلانێین یانی بۆ حەز حەزکەین کەسانی چواردەورمان بە ئێمە بڵێن تۆ کەسێکی باشیت ئەی بۆ خۆمان هەوڵ نەین خۆمان لەگەڵ خۆمانا قسە بکەین زۆر مامۆستا ئازیزەکانمان هەبوو زۆر جار پێی وتوین زۆر جار لەگەڵ ئاوێنەکەیا دانیشە هەندێک گفتوگۆ بکە بزانە خاڵە نەرێنەکانت کامەیە خاڵە باشەکانت کامەیە ئەمە چی بکەم ئەمەیان بەرز کەمەوە ئەمەیان کەمتر کەمەوە ئەمانە بەردەوام کارکردنە لەسەر خودی خۆت بۆ ئەوەی کە تۆ کەسێکی بەهێز بی لەناو کۆمەڵگای و دواجار کۆمەڵگا ئەتوانێ ئەو لێکەوتە باشانەی تۆ وەربگرێت و بکاتە کەسێکی نموونە. چەندین بابەتی تر هەیە، چەندین خاڵی تر هەیە، چەندین لایەنی تر هەیە کە هەمووی پەیوەستن بەم بابەتەوە. ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە وەکو دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی بەیانی سڵاو باش. لێبێت و بەخێر بەیانی بێیت. ئێوە باشتر، هیوادارم بینەرانی ئازیزیشمان لێرەوە شتێک حاڵی بن دەربارەی ئەو خودەی کە قسە و باسی لەسەر ئەکەین. سپاس بۆ زۆر تۆ. سپاس. پرسیار کەم یان پرسیارم لێ کەیت؟ بام پرسیار کەم. فەرموو. ناونیشانی بەرنامەکەمان باسی لە پارێزگاری لە خودە. بەڵێ. گرنگیدان بە خودە. بەڵێ. باشە. باسی هاوسەرگیری و شتی وا ناکەم من باشە؟ هاوسەرگیریم نەکردووە. ئێ تۆ یەکی یان دوانی؟ من هەستەکەم دوانم. هەستەکەی دوانی. بەڵێ. هەستەکەی یان قەناعەتت بۆ دروست بووە کە. قەناعەتم بۆ دروست بووە کە دوانم. باشە کامە یەکەمتە و کامە دووهەمتە؟ یەکەم ئەم خودەی خۆمە وەکو جەستەی و وەکو ئەوەی کە. ئەی دووهەمەکەت؟ دووەمیان ئەو کە لەناو خۆمەم. کەوابێتە ئێمە قسە لەسەر چی ئەکەین؟ بەڵێ. کاتێک کە ئەڵێین گرنگیدانی بە خود، ئایا گرنگیدان بە کام لایەنیانە؟ تۆ ئەتەوێ کامیانت بەهێز بێ؟ دووەمیانم بەهێز. ئەتەوێ دووهەمت بەهێز بێ چونکە یەکەمت ماشاءاللە مرتب تەنسیق لە جل و بەرگا خەندەیەکی جوان لەسەر لێوت ئەگەر ئەگەر لە دڵیشەوە نەبێ وایە بەس گرفتەکە ئەوەیە زۆر کات ئەکەویتە حیوار و گفتوگۆیە لەگەڵ ناخی خۆتا. ئەوە دووەمە کە ناوەوەیە. ئەوە ناوەوەیە کە گرفتی بۆ تۆ دروست کردووە کە گرفتی بۆ من دروست کردووە وامان لێ ئەکا کە ئێستا ئێمە ئەڵێین با گرنگی بە خۆمان بدەین، گرنگی بە خۆدان هەر ئەمە نییە کە ئێمە ئەیبینین. ڕاستە. سەدەرسەد لە بەرنامەی ئێن ئێڵ پی البرمجە اللغویە العصبیە یەکێک لە 25 ئەگەرەکە ئەوەیە ئەڵێ پەیوەندی نێوان جەستە و ناخ پەیوەندییەکی عەکسییە. ڕاستە. یەعنی تۆ بتەوێ و نەتەوێ ناخ ڕەنگدانەوەی هەیە لەسەر من. هەروەها هەر ڕۆژێکی کە من مورەتەب بم ڕێک و پێک بم ئەویش تەبعەن هەر گرنگی و کاریگەری هەیە لەسەر ناخم لەبەرەوە ئێستا من ئەمێ قسە لەسەر چەمکێکی نوێ بکەم کە ئەڵێ من نوێ ئەم قسەکردن لەسەر ئەم بابەتە لە دەوری 2010 بەمەوە دوا قسەی لەسەر کراوە چۆن جەستە پێویستی بە مەناعەی جەستەیی هەیە کە ئەمە پێی ئەڵێن بەرگری جەستە، ئەزانی بابەتێکیش هەیە پێی ئەوترێ بەرگری دەروون؟ ڕاستە. بەرگری دەروون ئەو بابەتەیە کەوا بێتە من وا لێ ئەکات بەر لە ڕووداوەکان بەر لە ڕووداوەکان من بێم ئاگاداری خۆم بم. من هەمیشە ئەم هەفتەیە سیمینارێکم هەبوو لە هۆڵی خاک دەربارەی گەشەپیانی مرۆیی. بەڵێ. وتم گەشەپیانی مرۆیی من ناتوانم بڵێم زانستێکی موعتەرەفە لە زۆربەی شوێنەکانە. بەڵام ئەتوانم بڵێم زانستێکی تەواوکارییە. زانستێکی تەواوکارییە بەو مەعنایەی کاتێک کە ئێمە دێین قسە لەسەر دەروونناسی ئەکەین. بەڵێ. هەمیشە دەروونناسی لە بچووکترین پێناسەیە باس لە چی ئەکا؟ ڕەفتاری مرۆڤەک. زۆر کەم قسەی لەسەر دەروونی مرۆڤ کردووە باس لە نەخۆشیە دەروونیەکان ئەکا باس لە چارەسەرەکانی ئەکا بەس ئایا باس لەوە ئەکا پێش ئەوەی من نەخۆش کەوم چی بکەم باشترە زۆر زەحمەت ئەی باشە کۆمەڵناسی باس لە پەیوەندیەکانی ئێمە ئەکات بەس ئایا ئێمە ئەڵێ تاکێکین لە ناو کۆمەڵگایەکە هاتووە بە من بڵێ چۆن ئەو پەیوەندیانم دروست کەم چۆن نەهێڵم کێشەی تێبکەوێ چۆن نەهێڵم ئەم پەیوەندیەی من کۆتایی بێت دائیمەن بەردەوامی هەبێ زۆر زەحمەت. زانستی ئیدارە بە من و تۆ ئەڵێت ئادەی وەرە لێرە تۆ بتەوێ و نەتەوێ لەم بەشا کەسێک هەیە بەرپرسی منە. کەسێکیش هەیە بەرپرسی ئەوە، کەسێکیش هەیە بەرپرسی ئەم کەناڵەیە بە گشتی. هەرێمێک هەیە لە بەڕێوەبردنا. بەس ئایا هاتووە کە بێت هەموو پەیوەندییەکانمان وا لێ بکات کە سەرکەوتوو بین؟ بەخوا زەحمەت. حەتتا ماسلۆ کاتێک کە هاتووە سێگۆشەکەی هێناوە، هەڕەمەکەی ماسلۆ، یەکەم خاڵی پێی ئەوترێ پێویستییەکان. ئەوجا پێی ئەوترێت بەدەستهێنانی ئاسایش، ئەوجا پێی ئەودرێ پەیوەندییە کۆمەڵایەتییەکان، ئەوجا خاڵی چوارەم پێی ئەوترێت بەدەستهێنانی خود. من هەموو جارێ ئەڵێم باشە ئەوەی کە پێویستییەکانی بەدەستهێناوە قەت ناگاتە ئەوێ ئەگەر وابێ. ئەگەر قۆناغی دووهەم بەدەست نەهێنێ ناگاتە چوارەم، ئەگەر سێیەمی بەدەست نەهێنابێ ناگاتە چوارەم، کەواتە ئەمەی ماستەر تۆزێ قورس نییە؟ بە قورئان زۆر قورس. قورسە بەڵێ. ئەی باشە من بۆ لێرەوە نەیەم قسە و باسی لەسەر ئەوە بکەم من بەرگرییەکی دەروونی بۆ خۆم دروست کەم. بەرگری دەروونی مەنزومەیەکە، سیستەمێکە کە من دەمەوێ ئیدارەی خۆمی پێ بکەم. چۆن ئیدارەی ڕۆژانەی خۆم ئەکەم؟ تەوقیت سەعات ئەوەندە ئەبێ هەڵسی لە خەو چونکە دەوامت هەیە. ڕاستە. ئەبێ خۆتت ڕازاندبێتەوە، ئەبێ خۆتت ئامادە کردبێ، ئەبێ لە کاتی خۆیا بگەی، ئەبێ شتت ئامادە کردبێ بۆ ئەو ڕۆژەی کە ئەچیتە سەر کارەوە. ئەی دەروونییە من چی بکەم باشە؟ ئا لیرە ئەکەوینە گرفتێکەوە. ئەویش ئەوەیە ئێمە دائیمەن لە نێوانی وژدان و خودا کێشمە کێشمێکمان بۆ دروست ئەبێ. هەر کاتێک ویژدان گەورە بوو خود چی لێ دێ؟ بچووک نابێتەوە؟ ئەی باش بە عەکسەوە ئەی ئەگەر هاتوو لیرە ئەنا وانە خود گەورە بوو ویژدان چی لێ دێ؟ بچووک ئەبێتەوە. لە هەرتوو ئاڕاستەکە ئێمە زەرەرمان کردووە یاخود نەمان کردووە؟ بە هەرتوو ئاڕاستەکە زەرەرمان کردووە. وەکو چۆن ئێمە ئەڵێین بۆ نمونە خڕۆکە سپیەکان بەرگری لە مرۆڤ ناکەن؟ بەڵێ. باش هەرچەنە گرفتی هەیە تەبعەن تا ئێستا لە بەرامبەر بە طبیش هەیە. کێ بەرپرسە لەو خڕۆکە سپیانە؟ ئایا جیهازی مەناعە لە کوێیە لە جەستەی مرۆڤە؟ تا ئێستا کۆمەڵی وردەکاری هەیە ئەم مرۆڤە موهیمی ئەم مرۆڤە لەوایە هەموو شتەکانی بە یەک کات نەداوە بە هەموو دونیا. بەڵێ. لێرەشا ئەگەر هاتوو من شتێک ڕوو ئەکاتە خڕۆکە سپیەکانم خڕۆکە سپیەکانم ڤایرۆسێک شتێکی غەریب ئەبینن لە جەستەی منە هێرشی بۆ ناکەن باشە ئەگەر هیچیان دەست نەکەوت چی ئەکەن؟ هێرشەکەنە سەر خانەکان. جارێکی تر خانوی خۆمانە خۆن جاری وا هەیە کە هیچیان دەست ناکەوی خانو دروستەکانی خۆمانە خۆن لە هەردوو ئاراستەکە جارێکی تر کێشەمان بۆ دروستە بێتەوە لەبەر ئێمە چی بکەین هاوسەنگیە بپارێزین لە نێوانی ئەوەی کە من گەورە نەبم کە ئەڵێم من گەورە نەبم ئەناکەم گەورە نەبێ ئەگینا ئەگەر گاتە ئاستی متمانە بەخۆبوون هیچ کێشەیەکم نییە بەس دائیمەن هەندێک کەس هەیە بەڕێزان کە بۆ نمونە بۆ نمونە ویژدانی فراوانە بێ ئەنای بچووکە بێتەوە باشە ئێستا من کە بچمە دەرەوە بەلای ئەو کاکانەی کە لە ستۆدیۆن. بەڵێ. ئەڵێم ئەو بەرنامەکەی منتان بە دڵ بوو؟ ئەچمە لای ئەو خاتوونەی کە لە پرسگایە. ئەڵێم ئەوە چۆن بوو بەلاتەوە؟ ئەچمەوە بۆ ماڵەوە. بە خێزانم بە مناڵەکانم ئەڵێم ئەو بەرنامەکەم هیچ کێشەیەکم نەبوو. ئەمە باشە خۆی بۆ خۆی من سەدان بەرنامەم پێشکەش کردووە. پێویستە کە ئەمە هەموو جارێ من دووبارە بکەمەوە؟ کاوێتە ئەمە چی دروست بوو؟ ئەها نوقسانیەک هەیە لە کوێا؟ لەمەی کە من هاتووم ئیلا و بیلا لە تێڕوانینی خەڵکەوە بۆ خۆم ئەڕوانم. لە ئەگەرەکانای. لە ئەگەرەکانیانەوە، لە قسەکانیانەوە. بەڵێ. هەر بالمقابل شتێکی تری ئاواش هەیە وەکو بەڵێ ئێستا بەڕێزت فەرمووت. بۆ نموونە من کە خۆمم بە بچووک و کەم زانی هەر قسەیەک کرا من نایبەمە سەر خۆم؟ بێگومان. ها؟ وایە. ئەڵێم مەبەستت لە من بووە. من کەی شتی وام کردووە؟ باشە تۆ بە ڕوو یانی سەیرەکەیت من خۆم بۆ خۆم دێم لەیرە کاتێک کە ویژدانم زۆر بچووک ئەبێتەوە وام لێ دێت ئاگام لە خۆم نامێنێ هەمیشە لەوە ئەترسم پەنجەم ڕوو تێ بکرێ پێم بڵێن تو ئەوەت نوقسانە ئەمەت عەیبەیە ئەمەت ئەوەیە ئەوەت ئەوەیە لەبەرو زۆر زۆر گرینگە لە ئاڕاستەیەکی تریشا تەبعەن ئەگەر ئەی ئەناکەم گەورە بوو چیم بەسەر دێ؟ ویژدانەکە کەم ئەبێتەوە. ویژدانەکە بچووک ئەبێتەوە کەم ئەبێتەوە بەس لایەنێکی تر لای من خۆ ڕازی بوون غرور بە متمانە ئیشی بەخۆ خەڵک بوون. ناڕازی بوون دروست ئەبێ یانی لەم ماوەیە کتێبێکم خوێندەوە. ئەم کتێبە کراوە بە عەرەبی بەس پیاوێکی ئەمریکی نووسیویەتی. ئەڵێ بۆچی ئەو کەسانی چوار دەوری من ئەژین هەمویان گێژن هەر بۆ ناونیشانە ها بۆچی ئەو خەڵک ئەمە خەکاکە خەڵکە گێژ نییە بینی خۆمان ئەو خەڵکە خەڵکی زۆر عاقڵی تایە هەندێک خەڵکی تیا ئەسڵەن مراعاتی من و تۆ ئەک ئەسڵەن خەڵکی تیا منی تۆی خۆشەوێ کە حەڵک حەز ناکات و عاجز بی لێی ئەسڵەن خەڵکی کێ ئەوێ پەیوەندیەکانی لەگەڵ تۆ پارێزێ بەڵام تۆ مادەمی ئەناکەت زۆر گەورە بووە تۆ سێ چۆ سەری خەڵکەکە ئەکەیت لێرە ئێمە ئەکەوینە بابەتێکەوە چۆن هاوسەنگی بپارێزین. بەڵێ. من چیرۆکێکی بچکۆلە بێنمەوە بە ئا بابەتە زۆر جوان بچینە ناوی. فەرموو. فەرموو. نەیشمێڵا قسەی پرسیارە بکەن ئاسایە یانی قسە بە پرسیاری تۆ دەستمان پێکرد فەرموو. ئەڵێ لە یابان کێشەیەکیان بۆ دروست ئەبێ ژمارەی قەلەڕەش زیا ئەکا قەلەڕەشیش دەنگێکی ناسازیە بینی خۆمان بی ئەها ئەو قیچەقیچ و دەنگەی زۆر زۆر ناخۆشە ئەمە دەنگەکەی لەلایەکەوە هەر ئەمە نییە کە دێنە ناو باخێکەوە کە ئەم باخە یاخود ئەچنە باخچەیەکەوە هەرچی گوڵە هەرچی بەروبوومە کاولی ئەکەن ئەگەر ئەمەیان دەست نەکەوت دێن چی ئەکەن دێن بۆ شوێنانەی ها زبڵی لێیە کیسەکان ئەدڕێن و بەدوای شتا ئەگەڕێن کاتە سێ کێشەیان هەیە سێ کێشە کێشەیەکیان ئەوەیە دەنگێک کێشەیەکیان ئەوە شتی باش تێکەدەن کێشەی سێمیان شتە خراپەکان خراپتر ئەکەن ئەوانیش تەبعەن ڕێز لە حەیوانات ئەگرن لە گیانلەبەران ئەگرن ئەمە گرفتێکە کە کاکە چۆن ئەی باشە چی بکەن لەگەڵ ئەم بابەتە دێن کەسێک کە زۆر شارەزایە لە بواری حەیواناتا زانایەکە بەخوا ناوەکەیم بیر چۆتەوە ئەوەنە قورس بوو لە بیرم چۆتەوە ئەڵێن کاکە وەر ئەم کێشەمان بۆ چارەسەرکە ئەم هەرچی شتیشە ئەیخەنە بەردەستیەوە. بە دەقیقترین ئامێری تۆمارکردن دێن دەنگی قەلەڕەشەکان تۆمارەکەن. نزیکی 40 جۆرە تۆنی دەنگ ئەبیستێ. بەڵام دێت دوانیانی پێویستە. یەکێکیان ئەوەیە ئەم دەنگە ئەڵێ چی؟ وەرن ڕاکەن فریاکەون خواردنێکی باش هەیە. کابەتە دێن بۆ ئێرە و کۆ ئەبنەوە. یەکێک تریش ئەڵێ بابە نەیەن ئێرە ترسناکە خەتەرناکە ڕاکەن دێت ئەم دوانە ئەم دوانە چی لێ ئەکا دێت وای لێ ئەکا لە شوێنێک لە دەرەوەی شار شوێنێکی باشیان بۆ ئامادە ئەکەن دار و درەخت و سەوزایی و بەروبوومێکی باش ئەو سەوتە لێ ئەدەن ئادەی کاکە وەرن بۆ ئێرە لە ناو شاریشەوە ئەڵێن ئەدەی ڕاکەن ئێرە ئارام نییە دێت کێشەکەی چارەسەر ئەکات ئێمەش زۆر پێویستە لێرا ئێمە چی بکەین بێ من بزانم لە هەرتوو حاڵەتەکە کاتێک کە من هەوام تێ ئەچێ فوم تێ ئەچێ قەبارەم گەورە ئەبێت چ شتێک ڕەنگدانەوەی خەڵکە بەرامبەر بە من وەکو بدایەتت لە بەڕێزت وتێ مامۆستاکان وتیانە بە ئێمە چی لەبەردەم ئاوێنەکە بۆستە بزانە باشە ئەی ئاوێنی من و تۆ کێیە؟ خەڵکە. خەڵکە. ئاوێنە من ئەچمە بەردەمی ئاوێنە ئاوێنە درۆم لەگەڵ ئاکا بەینی خۆمان بی ڕاستەکانم هەمووی پێ ناڵێ بەس خەڵک ئەگەر هیچ نەبێ هیچ نەبێ بە زمانی جەستە من لێی حاڵیم لێی تی ئەگەم کە ئەیە چ پەیامێ بە من بگەیەنێ لەبەرئەوە سەیر ئەکەیت منیش با بێم ئەو پێوەرە بخەمە بەردەمی خەڵکەوە کاتێکیش من ئەو کەسە لاوازە بچووکەم هەر جارێکی تر ئاوێنەی خەڵک بۆ من دیارە. بۆ من دیارە ئایا کە قسە ئەکەم خەڵک گوێم بۆ ئەگرێ؟ ئایا ئاگایان لە منە؟ ئایا خۆیان سەرقاڵ ئەکەن؟ ئایا خۆیان مەشغوڵ ئەکەن؟ ئایا کە ئەچمە ناو کۆبوونەوە و گرووپێکەوە پێشوازیەکانیان چۆنە بۆ من؟ کەوابێتە لێرە ئێمە ئەو کارە دەست پێ ئەکات کە من چۆن بتوانم پارێزگاری لە خۆم بکەم؟ پێش هەموو شتێک خاڵی یەکەم دەبێت ئاگاداری کوێ بم؟ بەرگرییە دەروونیەکەم بم. باشە دکتۆر لێرەیا خاڵێکی زۆر گرنگ هەیە لەسەر ئەو بابەتەی بەڕێزت کە هەتا وردەکاری بڕۆیتە ناویەوە بەشی کەی لێ بێتەوە یانی زۆر کات ئێمە هەر تاکێکمان کە زۆر زۆر دڵخۆشە بین حەزەکەین لە ژوورەکەی خۆمان هاوار کەین جلەکانمان لەبەر خۆمانەکەینەوە زۆر زۆر دڵ ناخۆشە بین هەر لە ژوورەکەی خۆمان دەسەکەین بە گریان زۆر جار ئەو ئاوێنەیەش خۆشمان درۆشی لەگەڵەکەین زۆر جار ئەوەی کە لە ناخمانەیە بە تەواوەتی هەڵی ناڕژین بۆی کە بەر خۆمان بکەوێتەوە ئێمە وەکو تاکەکان لەوانەیە کۆمەڵێک لە بینەرەکانیشمان ئەمە پرسیارێک بێ لایەن. ئەو ڕێگای ماسلۆ کە سێگۆشەکەکەیە لەوانەیە بە چەند قۆناغێکا ئەڕوا. لەوانەیە ئێمە لە هەموو قۆناغەکان کەموکوڕیمان هەبێ. نەک کەموکوڕیمان هەندێکیشیمان هەر نەبێت. لەوانەیە تاکێک بڵێ من هەر ئاسایشم نییە چۆن بتوانم دڵخۆش بم باوەڕم بە خودی خۆم هەبێ. لەوانەیە کەسێک بڵێ لە ژینگەیەکی زۆر ئازاد ئاژیم بەڵام پێداویستیم نەبێ من چۆن بژیم هەموو کەموکوڕییە. ئایا لێرەیا پرسیارەکە ئەوەیە ئێمە وەکو مرۆڤەکان لەسەر ئەم هەموو بارودۆخ و کەموکوڕیانەوە ئەتوانین بگەینەوە سەرووی سێگۆشەیە یاخود نەء؟ وەڵاهی بە مرۆڤ خۆی کەوتووە بە ئاستی ڕۆشنبیری مرۆڤ خۆی کەوتووە بە پێناسەی مرۆڤ خۆی کەوتووە بۆ خۆی بە پێناسەی مرۆڤ خۆی کەوتووە بۆ ژیانی چۆن سە بەڕێزت لەوانەیە هەشت سەعات لێرە دەوامت هەبی باشە ئەی باشە چەند سەعاتە خەوی شوانیش شش سەعات بۆ حەوت شش سەعات بۆ منە ئەخەوی چەند سەعات ڕۆژانە نان خواردن ئەخۆیت ئەگەر هەمووی کۆکەیتەوە باش ئەگەر بێت مە حساباتێکی تۆزێ دقیق ورد کەین پێویستە کابیشی کەم بن معقول نی ئەم حساباتە بە وەڵڵاهی نیکەم دوو لە ڕووی جەنابتان بێ عەقڵی باشە من هەموو ڕۆژێ هە سەعات لە کارم هەشت سەعات زیاتریشە حەزەکەم چاک بزانی سەعاتێ پێشتر هەتا خۆت ئامادە ئەکەی دێی بۆ ئێرە سەعاتێ هەتا ئەڕۆیتەوە ئەوە دە سەعاتیشت ڕۆشت ڕاستە باش لە سەیرەکەیت ئەم لاشەی تۆ نیو سەعاتێ یاوە پێی بۆ خواردنەکەی ئەی باشە لە هەفتەیەکا چەند ڕۆژ کارەکەیت بەلای کەمەوە بەلای کەمەوە شەش ڕۆژی کارەکەی تۆ ڕۆژێکت هەیە ئەی باشە تۆ لە مانگێکا چەند ڕۆژ مۆڵەتت هەیە و دوو ڕۆژت هەبوو ئەو پەڕیەکەی سێ ڕۆژت هەبوو ئەی باشە لە ساڵێکە دوانزە مانگ کارەکەیت ئەو پەڕێکی بۆت هەیە هەفتەیە مۆڵەتت هەبی ئەی باشە پێویست ناکا ئەم مرۆڤە خەمێکی خۆی بخوا؟ پێویست ناکات بێت بزانێت ئەم ژیانە دەبێ من شتی لێ بەرم، شتی لێ بدزم، خۆشیەکانی کۆکەمەوە، بیخەمە سەر یەک. ئەگەر وانەکەم بەڕاستی زۆر زەحمەت. وە ئەزانم خاتونێکە قسەی زۆر جوانی هەیە ئەڵێ مەیەن لا تضیفو لا تضیفو السنوات الی حیاتکم مەیە ساڵ ببژێری ئەرسەلان 50 ساڵە چەندێکم لێ بردووە لەم 50 ساڵە من چەندێکم لەم 50 ساڵە بردووە ئەی وەرە چی بکە وەرە ژیان ببەخشە بە تەمەنت منیش ئەبێ وەکو چی وابم دوو کەس ئەیانەوێ ئەمڕۆ سەفەر کەن عادەتەن ئێستا من ئەڵێم لە جیاتی ئەوەی سەفەر کەم و بە ساری خۆم بڕۆم و ئەو هەموو ڕێگە ناخۆشە بچم بۆ هەولێر قەیچەکە سارەکەی خۆم ئەبەم لە تۆرمیناڵ دایەنێ سواری سیارەیەکە بم هەم لەوانەیە مەشغولی سیاقەت و لێخوڕین و شۆفێریش نابم ئاگام لە جادە و ئاگام لە شتێ بێ هەر هیچ نەبێ ئابووریەن سیارەکەی من چەنێ بەنزینی پێ ئەوێ تا ئەچمە ئەوێ و دێمەوە ئەی لێ پارەیەکێ بوو بە ئیسراحەتی خۆم ئەڕۆم و لەوانەیە لەناو ئەو تەکسیا لەناو ئەو پاسا کۆمەڵی هاوڕێ و برادەر و گفتوگۆیەکشم بۆ دروست بێ ژینگەیەکی تازەم بۆ دروست بێ ئەم دوو کەسە ئەڕۆن تەبعەن کێ باڵین تەبعەن پاسەکە نەفەری کەشی تایە بەس ئێمە قسە سەر دوانیانەکەین لە ڕێگا سەیارەکەیان وەرەگەڕێ یەکێکیان ئەڵێ کور ئەمشەو خەوم لێ نەئەکەو ئەمزانی ئا ئەمە ڕوئەدا هەر بەیانی ڕاچڵەکام خەبەرم بوویەوە ئەبوایە زوو نەهاتمایە من ئەبوایە هەر ئەمڕۆ کە ئاوا خەوم لێ نەکەوتووە بەیانەکەم وا بووە خێزانم هەڵنەستاونەنەوە چام باتێ وەزعەکە خۆی ئارام نەبوو ئەبوایە نەهاتمایە کەسێکی تریشیان ئەڵێ سپاس بۆ خوا بەس نەبوو هیچ کوێم نەشکاوە بەس نەبوو بۆ ئێوارە خزم و کەس و کارەکەم لە social media نەیان نووسی خزمی ئازیزمان کۆچی دوایی کردووە بەس نەبوو مناڵەکانم هەتیو نەکەوتن بەس نەبوو خەم و پەژارم نەدا بە هاوڕێکانم ئی ئەمەیان لەگەڵ ئەویان جیاوازەکەی لە چیایە ئی باشە خۆ هەر یەک کات سەفەریان کردووە هەر لە یەک شوێن شۆ کردویانە هەر بە یەک شتیش کردویانە بۆ هەمان شوێنیش ڕۆشتوون بەڵام ئەمەیان خەمی خۆی خواردووە ئەمەیان خەمی خۆی نەخواردووە ئەمەیان هاتووە گرنگی بە خۆی داوە زانیویەتی ژیان یعنی چی زانیویەتی بۆ چی هاتووە زانیویەتی چۆن خۆشیەکانی ژیان کۆ ئەکاتەوە ئێ بەڕاستی بەڕاستی من ئەگەر هەتا نەخۆشی نەبینم. چێژ لە خۆشیەکان ئەبینم. کەواتە دکتۆر ئەسرا من ئەمەوێ ببورە قسەکەشم پێ بڕی لەسەرەوە پرسیارێک بکەم لەوانەیە ئێمە زۆربەمان خۆشویستنی خۆمان فەرامۆش کردبێت لەبەر هەمیشە لەوە ترساوین یان شەرممان کردوە کە چواردەورەکەمان پێمان بڵێت خۆی زۆر خۆش ئەوێت هەنێجا بە خۆپەرستیش ناومان ئەهێنرێت ئەکرێ بڵێن کاتێک کە من خۆم خۆشەوێت کەواتە من کەسێکی خۆپەرستم و هیچ گرنگیەک نایەم بە چواردەورەکەم بەس گرنگی ئەیەم بە خۆم؟ ئاخر ئەمەش یاسا و ڕێسای هەیە لە دەروونناسییا یانی خۆ خۆشویستن مەعنای غرور نییە متمانە بە خۆبوون مەعنای خۆ لە ڕازی خۆ ڕازی بوون نییە لە خودی خۆت چونکە من ناکرێ ناکرێ بەڕاستی لەبەر ئەوەی کە خەڵک پێم بڵێت گرنگی بە خۆی ئەدا ئیتر گرنگی بە خۆم نەدەم لە خۆی ڕازیە ئاخر جاری وا هەیە بەینی خۆمان بێ هەندێک کەسیش هەیە لە چواردەوری من و تۆیا سەرکەوتنی من و تۆی پێ ناخۆشە ڕاستە یانی ئێمە ئەبێ ئەوە بزانین هەمیشە یەک یەک یاسا ئەڵێم من یەک یاسا متمانە بە خۆبوون متمانە بۆ خۆبوونە حتا ئەو کاتەی من شتی خەڵک بەکەم ئەزانم کە شتی خەڵکم بەکەم زانی شتی خەڵکم بە نوقسان زانی شتی خەڵکم خۆش نەویست ئەو کاتە بەینی خۆمان بێ ئەچێتە بابەتی غرورەوە یانی ستیفن کوفی بەڕێزان لە کتێبی حەو خووەکە تەبعەن ئەو کتێبە کتێبێکی چاکە من پێم باشە هەموو کەسێ بیخوێنێتەوە بەینی خۆمان بێ دائیمەن ئەڵێ گۆڕانکاری ئەو ئەڵێ لە ناوەوە بۆ دەرەوە لە ناوەوە بۆ دەرەوە ئەم پیاوە ئەم کتێبەی کە نووسیویەتی ئەڵێ 200 ساڵ کتێبێک دەربارەی سەرکەوتنی مرۆڤ و ئاسوودەیی مرۆڤ هەیە من کۆم کردوەتەوە لێرە وەرە ئەو تاقەتەت هەبێ ئاخر ئەڵێ بۆ ئەوەی کە ئینسان جارێ ئەبێ ئێمە بەشەکەی ئێمە ئەم بەشەیانە سا ئێمە بەشەکەی بەڕێزیشتەوە من کە ئەگەر بمەوێت جارێ لە ناوەوە بۆ دەرەوە ئیش بکەم کابێتە من ئەبێ پێشڕەو بم لە هەموو شتە باشەکانە پێشڕەوی لە هەموو شتە باشەکانە دوو خاڵی بۆ داناوە یەکەم شت کە دەست پێ ئەکەم ئەبێ بزانم کۆتایەکە لە کوێی دای من خۆی ئەوە ڤیدیۆیەکە من خۆی گوێم بۆ خۆیم گرتووە بەڵێ. ئەڵێ چی ئەڵێ هەموو شتێکی سەرکەوتوو دووجار ڕووەدا جارێک لە مێشکتا جارێکیش لە ژیانی ڕۆژانەتا ئێ تۆش وەرە تۆ لێرە پێوەرێ بۆ خۆت دابنێ باش ئەمەی کە من ئەیکەم شتی خەڵکم پێ کەمە ناڕازیم نەبەخوا بەس لەوانەیە ئەو لە بیدایەتا وا بزانێ من زۆر لە خۆم ڕازیم بەس دوای مایە بۆی دەرەکەوێ من کەسێکی سادەم. ڕاستە. دێینە بەشەکەی تر بۆ نموونە ئەڵێ چی؟ لە جیهانا باسی یەک شت ئەکا ئەم ئەڵێ یاسای تەواوکەری نەک یاسای یەک بوونی یانی من بڵێم ئەمڕۆ من لێرە نەبم ئەم بەرنامەیە پێشکەش کەم کەس نییە لە من باشتر پێشکەشی کا کەوابێتە من بەینی خۆمان بێ لە خۆ ڕازیم بەس کە دانیشتم لە شاشەکەوە ئەم بەرنامەم بینی کەسێکی تر بە سەقافەی خۆی بە ڕۆشنبیری خۆی بە خوێندنەوەی خۆی پێشکەشی ئەکا شتێکی جوانتر لەوانەی پێشکەش کە بەڕاستی تەواوکاریە. ئا تەبعەن ئێستا من کە پێشکەشی ئەکەم بەو خەلفێتە ڕۆشنبیریە پێشکەشی ئەکەم کە من هەمە بەس کەسێکی تر لە ڕوانگەی خۆیەوە لە ژیانگەی لە ژینگەی خۆیەوە لە خوێندنەوەی خۆیەوە پێشکەشی ئەکا لەبەرئەوە دائیمەن دائیمەن گرینگە جەنابت هیچ پێشکەشکارێکی کەست کەس ڕق نەبێ لێی بۆ؟ چونکە ئەو کۆمەڵێ تایبەتمەندی هەیە بەخوا توش کۆمەڵێ تایبەتمەندی خۆتت هەر هەیە کەسەو پەیوەستە تۆ بە خۆی. تۆ وەرە شتەکەی خۆت پەرە پێ بدە ئیلاقەی ئەو چییە ڕاستە. هەتا مەشغوڵ و سەرقاڵی ئەو ئەبی ئەزای لای خۆ چەنێ پێشەکەوی جا ئەمەش ئەوەیە من ئەگەر دوای ئەوەی کە تۆزێ متمانەم بۆ خۆم دروست بوو خاتوون و جارێک تر گەڕامەوە بۆ قسەی خەڵک چیم کردەوە نوقتەی سفر دەست پێ ئەکاتەوە. من دێم ئەمەی کە من لای خۆم دروستم کردووە ئەیگەیەنم بە ئەویش با ئەویش بگاتە ئاستی من نەک من دابەزمەوە بۆ لای ئەو ئەمە گرینگە ئێمە معادەلەکان لەیرایە من ئەگەر بمەوێ ژینگەیەکی ئارام دروست کەم بمەوێ ژینگەیەکی خۆش دروست کەم باشە ئێستا کە تۆ ئەچیتەوە بۆ ماڵەوە حەز ناکەی ئەم ئەکتیڤیەش بۆ ئەوێ بەری؟ بە دڵنیاییەوە. ئەی باشە کە لە ماڵەوە بێزار و بێتاقەت بوون تۆ یەکسەر چویتە خزایتە ناو ئەوانەوە تۆ چیت بەسەر دێ ئەها ڕۆژێکی خۆشت جارێکی تر ناخۆش کردەوە ئەمە گرنگە ئێمە ئەم پێوەرانە هاوسەنگیەکی بۆ دروستکەین ڕاستە ئەگەر نەتوانین ئەم هاوسەنگیە دروستکەین باوەڕم پێ ئەکەیت من هەموو جارێ ئەڵێم ئاسوودەیی، بەختەوەری، کاتێکی خۆش یەعنی چی؟ تۆزێ لیرە شتی خۆش ئەدزم کۆی ئەکەمەوە لەگەڵ تۆزێکی ئیرە لەگەڵ تۆزێکی تر ئیرە کۆ ئەکەمەوە ڕاستە. سەیرەکەی چیە سەیرەکەی لە لە 24 سەعاتە کەسێکی سەعاتێکم خۆش بووە بۆ سبەینێ ئەڵێم باشە بۆ ئەم سەعاتەم خۆش بووە وانیە؟ ئەتوانم من بەیانیش وابم دوو بەیانیش وابم. ئەتوانی زیاتریشی کەی سەعاتەکە. بێگومان ئەمە هەمووی ئەکەوێتەوە سەر ئەوەی کە لەگەڵ خودی خۆتا تا چەند کار ئەکەی هەمیشە وەک ئەوەی بەڕێزی ئاماژەی پێ. تەنە ئەو وزەیە لە خۆتا پەرە پێی بیشی بەخشەرەوە بەڵام مەچۆرە ژێر وزەیەکی کەوە کە ناتەندروستە ئەم بابەتەی ئێمە زۆر چەمکیکەی لێ بێتەوە دکتۆر ئێمە سپاست دەکەین کاتەکەمان بەرەو کۆتایی ڕۆی دەرفەتە هەبێ بتوانین لەسەر کۆمەڵێ لایەنی تر قسە بکەین کە ئەمەم گفتوگۆیانە زۆر زۆر گرنگە بۆ هەموومان بۆ تاکەکان بۆی کە بتوانین کار لەگەڵ خۆمانا بکەین چونکە پەیوەندە بە هەموو بابەتەکانی ترەوە سپاس بۆ سپاس ئامادەبوونت بۆ ئامادە زۆر سپاس زۆر بۆ ئێوەی خۆشحاڵ زۆر بووین بەڕێز سپاس زۆر زۆر ئەزیەتم بەخێر بێن مانوون کردن. نا زۆر ئێمە سپاس سپاسی تۆ ئەکەین مانوو نەبووی چونکە ئەوانە شتی بەسوودن سپاس بۆ سەرکەوتوو تۆ بن. دەست زۆر خۆش. سپاس.